سڵاتان لەبێت هاوڕێیان لەم ڤیدیۆ باسی گروپ وەرک سێشنی چوارتان بۆکەم کە کیس دیسکشنەکە لەسەر چییە گلوکۆز 6 فۆسفەیت دیهایدرۆجینەیز deficiency باسی ئەم کیسەتان بۆکەم کیسەکە a 6-year-old child brought to you by his parents in the emergency room complained of severe pallor, weakness and back pain with persistent vomiting. مناڵێکی 6 ساڵان هات بۆ ئیمەرجنسی ڕوومەکە کە چی هەبوو سڤیر پەیلەری هەبوو ڕەنگی زۆر زەرد بوو ویکنێسی هەبوو لاواز بوو باک پین ئازاری پشتی هەبوو لەگەڵ ڕشانەوەیەکی بەردەوام. On taking history, he was well and had no complaint until the day before his presentation where his family were invited to take a lunch of rice. فاڤەرمین ڕۆژێ پێش ئەوەی بێت بۆ emergency ڕوومەکە ئەی بینە بوو هەتا بۆ lunch بۆ نانی نێوەڕۆچیان هەبوو برنج و پاقلەیان هەبووە. On examination, he was found to be weak, feverish with yellow sclera. لە کاتی examination دەرکەوت کە چییە زۆر لاوازە تای لەگەڵایە و سپێنی چاویشی چییە زرد بووە. Analysis of the sample of his blood in the hematology laboratory gave the following data. سامپلیەکی بڵەدەکەی نەرجاوە بۆچی بۆ hematology lab ئەمە ریزڵتەکەیەتی باشە. هیمۆگلۆبین هی پیشنتەکە چەنە نۆیە نۆرماڵەکەی چەنە 14 بۆ 18 کاتە هیمۆگلۆبینەکەی کەم بووەتەوە باشە لەس ئەبنۆرمەڵە. ڕێد بڵەد سێڵەکانی 3.5 نۆرماڵەکەی چەنە 5 باشە کەواتە ڕێد بڵەد سێڵەکانشی چییە کەم بووەتەوە. ڕەتیکیلۆسایتەکەی 0.5 بۆ 1.5 ئەم لێرە چنی هەیە سێ هەیە کەواتە ڕەتیکیلۆسایتی زۆرە تەوان ڕەتیکیلۆسایت ستێجی پێش دروستبوونی RBC باشە. Unconjugated bilirubin 300 طبعا bilirubinەکەی زۆر بەرزە 2 بۆ 4 نۆرماڵەکەی. red cell glucose 6 phosphate dehydrogenase ئەنزایمەکەی activity ئەنزایمەکەیە کە چەنە 13 بەڵام لێرە دیتەکت نەکراوە باشە نۆرماڵەکەی چەنە 13. دوای ئەوە the red cells on microscopic examination were found to contain precipitates of the dark material کە پێویستێ Heinz bodies کاتە red cellەکان لەژێر microscopic examination چۆن دەرکەوتون وا دەرکەوتون کە چیان هەبێ ماسێکی دارکیان هەبێ لە نایانە کەچی پێوتێ Heinz bodiیان پێوتێ باشە خۆی کە RBC لەژێر مایکرۆسکۆپە ئەیبینی بەتەواوی هەموو پیگمنت و شتەکەی دابەش کراوە ینی تۆ شتێکی دیاریکراو نبینی ماسێکی دیاریکراوی زەق بێ بڵێ ئەمە ماسێکی تایە باشە بەڵام لێرە لە Heinz bodiە تقریبا ئاوا ئەمەم RBCەکەی ئاوا دەرەکی ئاوا شتی بچووکی تایە باشە. 5 days later the blood picture returned to normal. 5 ڕۆژ دوای ئەوە دووبارە چیان بۆ کرد microscopic examination یان بۆ کرد بۆ ڕێت بڵەد سێڵەکانی گەڕاوەتەوە بۆچی بۆ نۆرماڵەکەی. apart from an increased number of reticulocyte بڵەد پیکچەرەکەی گەڕاوەتەوە بۆ نۆرماڵ تەنها چی نەبێ ڕەتیکیلۆسایتەکەی کە خۆی ماوەتەوە باشە کە بەردەوام ڕێژەکەی بەرزەبێتەوە. however the patient's red cell glucose 6 phosphate dehydrogenase activity only returned to 10% of the normal activity کەواتە لەگەڵ ئەوەشە glucose 6 phosphate dehydrogenase activityەکە تەنها لە 10% گەڕاوەتەوە بۆ نۆرماڵەکەی باشە. The symptoms vanished and the patient was discharged. سیمتمەکانی نەماو patientەکە لە نەخۆشخانە دەرکراوە. The diagnosis of the glucose 6 phosphate dehydrogenase deficiency was made. کەواتە دوای هەموو شتێک گەشتنەوەی کە ئەم نەخۆشی چی هەیە کێشەی G6PD deficiency هەیە باشە. پرسیاری یەکەمیان What is glucose 6 phosphate dehydrogenase? ئەم ئەنزایمە چیە؟ تەمانەوەکو ئەزان glucose 6 phosphate dehydrogenase چیە؟ ئەنزایمە is a cytosolic enzyme that involves in HMS cycle. HMS چیە؟ hexose monophosphate shunt. hexose monophosphate shunt باشە for producing ribose کەواتە G6PD بۆ چی باشە لە HMS cycle ئیشەکە produce چیەکە ribosەکە that is important for nucleotide synthesis ئیشێکی ئەوەیە کە ribose دروستەکە کە گرنگە بۆچی بۆ دروستکردن nucleotide. it converts glucose 6 phosphate to 6 phosphogluconate کەواتە چیەکە glucose 6 phosphate ئەگۆڕێ بۆچی بۆ 6 phosphogluconate
in the first step of the HMS کە چیەکە ڕیدیوسی نات پلسەکە بۆچی بۆ نات pH NAD پلس بۆ ئەگۆڕێ بۆچی بۆ NADPH کە لێرە ئەم NADPH مان بۆچی پێویستە ئەنتی ئۆکسیدانتە. Why is it important to cellular function کاتە جیسکسپیتی بۆچی گرنگە بۆ ئیشی خانەکان. It's important for pentose phosphate pathway for producing ribose for nucleotide synthesis, also producing NADPH that is crucial for maintaining reduced glutathione. It is an antioxidant for RBCs. کاتە بۆچی گرنگە بۆ دروستکردنی رایبۆز بۆ دروستبوونی نیوکلیۆتایدەکان هەروە بۆ دروستکردنی NADPH کە چییە گرنگە بۆ مانەوەی چی reduced glutathione چیە ئەنتیئۆکسیدەنتە بۆچی بۆ RBCەکان. باشە پرسیاری دوای ئەوە what does enzyme activity of 13 units per gram tissue mean؟ خۆ لە ئەسڵا ناتوانین مێژەری ئەماونتی ئەنزایمەکە بکەین، ناتوانین بڵین ئەنزایمەکە ئەماونتەکەی ئەمەنێ، بەڵام چیەکەین ئاکتیڤیتیەکەی ئەپێوین. چۆن ئاکتیڤیتیەکەی ئەپێوین لە ڕێگەی سەبستریتەکەیەوە باشە کە دیکریزە بێ یان ئینکریزە بێ. ئەگەر سەبستریتەکەی دیکریز بوو کەواتە ئەنزایمەکە چیە ئاکتیڤە، بەڵام ئەگەر زیادی کرد کەواتە ئەنزایمەکە ئاکتیڤ نییە. ئەگەر لێرە سێکەی وتمان چیەکە G6PD گلوکۆز 6 فۆسفیت ئەگۆڕێ بۆ چی ئەگۆڕێ بۆ 6 فۆسفۆگلوکۆنی سەبستریتەکە چییە گلوکۆز 6 فۆسفیتە باشە. ئەگەر گلوکۆز 6 فۆسفیت کەمی کرد کەواتە چییە ئەنزایمەکە ئاکتیڤە کە ئەمە کەمی کرد ئەمە زیاترە گۆڕێ بۆ 6 فۆسفۆگلوکۆنیت کەواتە ئەنزایمەکە ئاکتیڤە، بەڵام ئەمە ئەگەر زیادی کرد بڕەکەی زیادی کرد کەواتە ئەنزایمەکە چییە ئاکتیڤ نییە. باشە ئەمەش لێرە ئەڵێ چی ئەم 13 unit per gram تیشوە چی ئەگەیەنێ. It means ability of the enzyme found in gram of tissue to convert 30 millimole of substrate to product per minute. کەواتە ئەمە چی ئەگەیەنێ خۆ یەک یونتەکاتە چی 1 میلیمۆل. باشە لێرەش ڕفرەنس ڕێنجەکەی چەنە 13 باشە. کاتە یعنی چی 13 unit per gram tissue mean مەبەستی ئەوەیە کە ئەتوانێ ability هەیە ئەنزایمەکە 13 میلیمۆڵی سەبستریتەکە لە تیشوەکانە بگۆڕێ بۆ پرۆدەکت لە ماوەی یەک خولەکە. باشە بە شێوازێکی کەش it means producing sufficient level of NADPH for RBCs. They need more antioxidant for preventing cell death by ROS کە ئەمانە توكسيكن باشا free radicals. برسالي دواي أوام the normal activities of glucose 6-phosphate dehydrogenase in different tissue are بزين normal activity glucose 6-phosphate dehydrogenase چنا ل red blood cell كانت چنا 13 liver چنا 1 adipose tissue 1.5 skeletal muscle 0.01 brain چنا 0.2 باشا. پرسیارەکەڵە چی how do you account for these differences ما بەستی ئەوەیە کە بۆچی ئەم differenceە دروست بوو بۆچی red blood cell پێویستی بە G6PD زیاترە وەک لە تیشوەکانی تر. The enzyme in other tissues except RBC is used to synthesize lipids. جگە لە RBC تیشوەکانی کە G6PD بۆچی بەکارهێنن بۆ دروستکردنی لپت باشە، بەڵام لە RBC بۆچی بەکارهێنرێ ئەم ئەنزایمەمان زیاتر ئەوە بۆچی بۆ پریڤنتی ئۆکسیدیشنی RBCەکان بۆی RBCەکان بەهۆی تۆکسیکەوە بۆی فری رادیکاڵەکانەوە نەمرن. پرسیاری ئی what evidence is there of anemia in the patient؟ What evidence is there of anemia in the patient؟ کاتە چه evidenceێکمان هەیە لەم patientەیە کە چییە کە ئەڵێ ئەمە ئەنیمیای هەیە. باش ئەگەر سێری تێستەکانی بکەین ئەگەر سێری تێستەکانی بکەین هیمۆگلۆبینەکە و RBCەکەی چۆنە تەبان ئەنیمیاکە پەیوەندی بە چیەوە هەیە کەمی RBC باشە. deficiency hemoglobin and RBC ئەنیمیا خۆی چییە کەمبوونەوەی red blood cellەکانە باشە. لێرە شاچ ئڤیدنسێکمان هەیە کەمبوونەوەی HB هیمۆگلۆبین لەگەڵ RBC خۆی دیار RBC کەم بوو ینی هیمۆگلۆبینیش کەمە بێتەوە باشە. لێرەش ئەگەر زۆر سپێسیفیک بین ئەڵێن high percentage of reticulocyte due to hemolytic anemia کەسێک لەوانە hemolytic anemia هەبێ بۆیە reticulocytیشی زۆر بەرزە بێ. hemolytic anemia مەبەستی ئەوەیە کە RBCەکان زۆر بە خێرایی شیە بنەوە ئەمرن بۆیە reticulocyte زیاتریش دروستە بێ
وتم كارتيكولاس ستيجك بيش دروزبوني RBC mature RBC باشا. Persiari F. What biochemical evidence is there of jaundice in this patient? Jaundice وكزان زردوية. زردوية كا evidence كيتشيا. High level of unconjugated bilirubin. وكزان jaundice شون دروسته به؟ بهوی زوری بیلیروبینه و بیلیروبین چون درسته به بهوی زور تکشکاندنی چی هیموگلوبین درسته به لیور نتوانه پروسسی همو بیلیروبینه بکه بوی بیت هوی چی بیت هوی جاندایس. پرسیاری جی is it likely that in this patient the anemia and jaundice are related؟ هیچ evidence که لیره لم patient anemia و jaundice پیوندیان بیکو هبه حالین بله چون پیوندیان بیکو هبه because when anemia occurs کاتک anemia رویا a large amount of hemoglobin degrades and produces bilirubin. amount که زوری hemoglobin چه به degrade به و چی درسته که bilirubin درسته که and this large amount of bilirubin leads to hyperbilirubinemia کاتا amount زوری bilirubin ابد هوی چی jaundice یعنی با بلین hyperbilirubinemia که چه biochemical termacati because liver cannot handle this large amount of bilirubin کاتا liver نتوانه پروسسی همون amount گوری bilirubin که باشه بوی ابد هوی چی ابد هوی زردویی and jaundice. Persiari H. Can you give him aspirin for the treatment of the fever, pain, and why? على توان aspirin بدين بين خوشك بچار سركردني pain yan fever. على نتوانين no because it induces acute hemolytic anemia because aspirin increases the oxidant stress. نتوان لبروي aspirin چيكا acute hemolytic anemia درستكا. باشا امش چیکا بوچ چون درسته که increase oxidant stress که به شوازی که allen no because it's an example of antipyretic drugs اگر سری اما زمانتان کرده به G6PD deficiency triggering factor کانی چیه ام درمانه نبود باشا ای drugs antibiotic کان بو anti-malaria لگل antipyretics aspirin antipyretic boy triggeri G6PD deficiency. Aspirin oxidizes glutathione so the reduced form will decrease. هو إما لسايكلك بيس من بتشب reduced glutathione بوي تشب بوي RBC كا لجيانا بمنته وعش بوي روزا لناونه چه بلام ليرة aspirin چكا oxidize glutathione كا بوي reduce چه reduced form چه decrease به باشا. What could cause an absence of glucose 6-phosphate dehydrogenase from the patient's red blood cells? كاتا تشتكي واكا ك G6PD لا red blood cell كان ببيته يعني نمينه طبعا G6PD inherited congenital باشا inherited because of an X-linked gene defect that is caused by point mutations in the gene coding for G6PD that result in reduced activity of the enzyme in tissues such as RBC activity and the level of enzymes. كواتا خوي وتوان inherited X-link باشا X-link بو mutation point mutation نقرو لو جينيا X-link باشا بويا مجوا أكاكا activity amounti enzyme كم ببيتون لا RBC كان باشا. Would you expect to find glucose 6-phosphate dehydrogenase activity absent from other tissues? على expect اوكي كglucose G6PD activity كم بتولى تيشو كانيتر على بالي بوشي چونكا جينكا چي X-linked mutation بولا همو affect همو شوينكا كباشا. How do you account for the observation that some glucose 6-phosphate dehydrogenase activity returned to the patient's red blood cells? شون أو دياريكي ك G6PD نخوشك جراوتو بو نورماليكي لا RBC كان شون أو درخي because new RBC generated and the external factor is removed. لبروي RBC ندرس بوا رجع RBC كي بو نبرز بوا تا external factor كان كتريجري G6PD deficiency كاكا وستنراوة باشا بون وستاوى لخواردني فافا بينز يعني بون مونا دراغا كان باشا أما جواكا
activity و synthesis enzyme بگەڕێتەوە بۆ نۆرمالی باشە. پرسیاری دوای ئەوە propose an explanation for the presence of Heinz bodies in the patient's erythrocytes کەواتە ئەوە ڕوونکەرەوە کە Heinz bodies کە وەک پێشتر باسمان کرد بۆچی لە ئریترۆسایتەکانی ئەم نەخۆشەیە هەیە با بڵێن RBC-ەکانی ئەم نەخۆشەیە هەیە. The insufficient of NAD pH leading to the accumulation of H2O2 in RBC. H2O2 reactive oxygen species باشە. ئەگەر NAD pH مان کەم بێ کەواتەوە ئەکا H2O2 لە RBC-ەکانە accumulate ببێ باشە کۆ ببێتەوە. Consequence ئەمە چییە؟ is the oxidation of hemoglobin and other proteins. ئەمەش وە ئەکا H2O2 چیەکە oxidate hemoglobin و پرۆتینەکانی کاکە. Hemoglobin become cross-linked hemoglobin cross-linked بێ by disulfide bond. Cross-linked بێ بۆی چی؟ بۆی disulfide bondەوە to form insoluble aggregator called Heinz bodies. که cross-linki کرد بە disulfide bondەکەوە چی دروستە بێ؟ insoluble aggregator دروستە بێ پێوترێت چی؟ Heinz bodies. پرسیاری دوای ئەوە where are the areas of highest prevalence of this disorder؟ طبعا ئەمە لە مەنزەمەکەشە هەیە highest prevalence ئەم disorder لەکوێیە؟ لەکوێیە زیاتر باوە؟ Middle East, Tropical Africa and Asia. باشە. پرسیاری دوای ئەوە what do you think about the diet that should be prevented؟ کەواتە چ شتێک ئەبینی لە دایەتا کە ئەبێ prevent بکرێ بۆ ئەوەی تریگەری جیسکسپیدی نەکات. لە مەزەمەکە وتمان سێ شتی تایە ئەوەی کە پەیوەندی بە دایەتەوە هەبێ فاڤابینە کە بێ فاڤابینەکە نەخۆشەکە کەمی کاتەوە بۆی تریگەری جیسکسپیدی deficiencyەکە نەکات. What do you think about sex involvement of this disorder؟ ئەڵێن ینی چۆن بیرەکەیتەوە لە sex involvement ئەم disorderە لەبەرەوەی ئەم inherited disorderە چیە X-linkە. So it's more common among the males کەواتە زۆر باوترە لە چی لە مەیلەکان باشە لەبەرەوەی یەک X-یان هەیە بۆیە باوترە لە چی لە مەیلەکان. Are these patients prone to splenomegaly and why؟ Splenomegaly spleen enlargement باشە ئەڵێ لەم پێشنتەیە پرۆنیەوەکەی کە کەسەکە تووشی splenomegaly ببێ بۆچی؟ بەڵێ ئەکرێت کەسەکە splenomegaly هەبێ an abnormal enlargement of the spleen could happen it due to accumulation of destruction RBCs in it. وتمان کەسەکە کە تووشی ئەنیمیاشە بێ لەگەڵ یا RBC زیاتریش تێکەشکێنرێت کەواتە سپلینەکە پرۆسێسەکەی زیاترە بێ و گەورە بێ باشە لە ڕیسپۆنسەکەی چه گەورە بوونەکەیەتی. The spleen cannot digest a high amount of RBCs leading to enlargement. کەواتە سپلین ناتوانێت دایجستی ئەو ئەماونتە زۆرەی RBC بکە بۆیە چیە بێ enlarge بێ. But it's not common among patients. کەواتە ئەمە زۆر باونیە لە پیشنتەکانە. پرسیاری دوای ئەوە what do you think about pulse rate blood pressure during his acute illness؟ کەواتە چۆن بیر لە چیەکەیتەوە چۆن بیر لە blood pressure و pulse rate نەخۆشەکەکەیتەوە. پێشەم شتێ بابزانین hypovolemic shock چییە؟ Hypovolemic shock is an emergency condition in which severe blood or other fluid loss makes the heart unable to pump enough blood to the body. Hypovolemic shock چی emergency conditionێکە کە severe blood or fluid loss کەمبوونەوەیەکی زۆری بڵەد یان فلودەکانی تر وا ئەکا کە هارد نەتوانێ بڵەدی تەواو چی بکە پمپ بکە بۆ بەشەکانی بەدی باشە. Hemolytic anemia کەسەکە hemolytic anemia هەیە کە hemolytic anemia هەبوو کاتە ڕێژەی خوێنەکەی کەمتر ئەبێتەوە باشە ئەبێت هۆی چی ئەبێت هۆی hypovolemic shock leads to increased pulse rate decreased blood pressure باشە. Pulse rate increases because of the deficiency of RBC and O2. Blood pressure slightly decrease. Blood pressure slightly decrease. بەکەمی کەم ئەکات باشە بەڵام pulse rate کەسە بەرزە بێتەوە لەبەرەوەی RBC کەمە و O2شمان کەمە باشە. پێم وابێ ئەمە کۆتایی ئەم سەدی سێشنە بوو. هیوادارم سوودتان لێبینی بێت و زۆر سپاس.